هیوام ئەم هەڵوێستە ببێتە هۆی ئاشتەوایی و لە سبەی نێودەوام ئاسایی بێتەوە لە قوتابخانە و خوێندنەکان لەبەر ئەوەی زۆر خەتەرە ئەگەر ئەمە بەردەوام بێ خوێندن تەئجیلە بێت ئەگەر بەردەوام بێ ساڵی کە مناڵی شەش ساڵ نابێت لە قوتابخانە بێتە حەوت ساڵ ئەگەر ئەمە بەردەوام بێت حکومەت دەسەڵاتی نیە ساڵی کە ئەبێت کابینەش بکڕێ ئەبێت لە خێمەیە لە سەربانی قوتابخانەکان لە حەوشەکانە مناڵانی شاری سلێمانی دەوام بکەن ئێتر پێم وایە بێویژدانیە بەڕاستی لە سبەی نێوە بایکۆت بەردەوام بێت